کچکا کوری دی ناو دلی سۆرانی دا کچێکی کۆری لە ناو دڵی سۆرانی دا سووکی هۆن کچێکش کۆریا بە شوورە کول کوردستانی دژی سووکی هۆن کچێکی کۆریای باشوورەکە لە کوردستان دەژیت ئەو بە ساڵانە لە هەولێرە دمینە و فێری زەراڤەیە سۆرانی بوویە ئەو ساڵانێ کە لە هەولێر دەمێنێتەوە و فێری شێوەزاری سۆرانی بووە سووکی سۆرانیەک پرتاڵپژ و هەرێک باردی حەیێ سووکی بە سۆرانیەکی زۆر پاک و ڕەوان قسە دەکات ئەو لەسێر تۆرن جڤاکی چەند و خوارنێ کوردی ددە نەسکرن ئەو لە سۆشیال میدیا کلتور و خواردنی کوردی دەناسێنێ سووکی نیشان دەدا کە مرۆڤێکی کۆری دکارە مینە کوردێکی ئەخەوە سووکی پیشانی دەدات کە مرۆڤێکی کۆری دەتوانێت وەک کوردێک قسە بکات ئەو ژە کینجێن کوردی و موزیکا کوردێ کرە هەز بکە ئەو جەلی کوردی و مۆسیقای کوردی زۆر خۆش دەوێ گەلێ کورجی بەرسامی میەتاوێ ناوێ وێ کرینێ سووکی گەلی کورد بەهۆی سادەی و دڵپاکیەوە ناویان ناوە سووکی ئەو پرا دۆستانیە دنەڤبەرە کۆریا باشوور و کوردستانێ دە ئاوا دیکە ئەو پردی دۆستایەتی لە نێوان کۆریای باشوور و کوردستان دروست دەکات چیرۆکەوەی نیشان ددێ کو زیماندەریە هەری مزنێ دۆستانیە چیرۆکەکەی پیشانی دەدات کە زەمان گەورەترین دەرگای دۆستایەتیە هەکە تو ڤیدیۆیە نوێ تەماشە بکی تو دێ فێری بلێڤکردنا سۆرانی بی ئەگەر ڤیدیۆکانی ئەو ببینیت فێری دەربڕینی شێوەزاری سۆرانی